قلبونەوە درێژە کێشانی قەیرانی دارایی بۆ ماوەی زیاتر لە 3 ساڵ بۆ تەهۆکاری زۆربوونی دیاردە ناپەسەندەکانی نێو کۆمەڵگە وەکو دزیکردن و پەنابردن بۆ خۆکوشتن. پۆلیسی گەرمیان نایشارێتەوە کە لە ماوەی ئەمساڵدا 9 هاوڵاتی لە سنووری داری گەرمیان خۆیان کوشتووە. هاوکات دیاردەی دزیکردنیش بەردەوامی هەیە. یار ئێمە ئەمساڵ 3 حاڵەتی کوشتنمان هەبووە بەراورد بە ساڵی پار حاڵەت یەکەمی کردوتەوە، بەڵام بەداخەوە ئەمساڵ لە 6 مانگی یەکەم 9 حاڵەتی خۆکوشتنمان هەبووە بەراورد بە ساڵی پار 4 حاڵەت زیادی کردووە. حاڵەتەکانی دزی ئەمساڵ لە 6 مانگی یەکەم 140 حاڵەتمان هەبوو. گەنجان داواکارن بەڕەستاندنی هەلیکار حکوومەت ڕێگە بگرێت لە خۆکوشتنی گەنجان و کۆچی بەلێ شاوی گەنجان. ڕۆژنامەنووسێکیش باس لەوە دەکات کە زۆربوونی کێشە کۆمەڵاتیەکان هۆکارەکەی بۆ قەیرانی دارایی دەگەڕێتەوە. توێژەرێکی کۆمەڵایەتیش جەخت دەسەر ئەوە دەکاتەوە کە بەردەوامبوونی قەیرانەکان شیرازی کۆمەڵگە تێکدەدات. ئەو توێژەرە باسی لەوەش کرد کە ئەوان وەکو توێژەرانی کۆمەڵایەتی پێشووتر هۆشداریان داوە بە حکوومەت کە هەوڵی جددی بدا بۆ چارەسەرکردنی قەیران ئەگینە شیرازی کۆمەڵگە تێکدەچێت. ئاوەخەرم لە حکوومەتە مۆزی چاوەکشێنێتەوە بۆ مەزاچ چونکە بە باری دارایی خەڵک زۆر زۆر ناجێگیرە. ئەوەتانێ کۆمەڵی گەنج وڵات جێڵن، کۆمەڵێک پەنابەتە بەر کاری خراپە، پەنابەتە بەر دزی، پەنابەتە بەر زەلام کوشتن بۆ بژێوی ژیانیان دابیم بکەن. قەیرانی دارایی یەکێکە لە هۆکارە سەرێکەکان کە دیاردەی دزیکردن زۆر بووە و ئەتوانم بڵێم زندانەکانیش پڕ بووە لەو مرد منداڵانە و تەنانەت لە خەڵکی جیاوازیش لە خەڵکانێک کە دەستیان داوەتە دزیکردن هۆکارەکەشی قەیرانی دارایی بووە. ئەمە لە سەرەتاشدا هۆشداریماندا لەوەی کە درێژە پێدان یاخود درێژەدانی قەیرانی دارایی و ئابووری لێکەوتەی خراپی کۆمەڵایەتی و ئابووری و سیاسیشی لەکەوێتەوە. وەک دەزانی کە کۆمەڵگە ئێمە لە ئێستادا کۆمەڵگەیەکی تێکەڵ کێشێت لە بابەتە سیاسی و کۆمەڵایەتیەکان و بابەتە ئابووریەکان. بۆیە درێژەدان بە قەیرانی دارایی و ئابووری درێژەدانە یاخود ڕێگە خۆشکردنە بەرەو خراپبوونی و تێکچوونی شیرازەی کۆمەڵایەتی کۆمەڵگا و ڕێگە خۆشکردنە بۆ سەرهەڵدانی دەیان دیاردەی دزێوی کۆمەڵایەتی ناو کۆمەڵگا، ڕێگە خۆشکردنە بۆ سەرهەڵدانی کێشەی دزی، سەرهەڵدانە بۆ کێشەی قەرزکردن و قەرز نەدانەوە، سەرهەڵدانە بۆ کێشەی چوونە سەر یەکتری و تەجاوزکردن و تەعداکردن لە یەکتری و سەرهەڵدانی کێشەی خۆکوشتنە. قەیرانی دارایی بۆ ماوەی 3 ساڵ زیاترە تەنگی با وڵاتیانی هەرێمی کوردستان هەڵچنیوە و شیرازەی کۆمەڵگەی تێکداوە. حکوومەتی هەرێمی کوردستانیش هیچ هەنگاوێکی جددی نانێ بۆ چارەسەرکردنی قەیرانەکان. بڕیار محەممەد کەناڵی ڕێگە گەرمیان.